بردەم پزیشکی دادە لە سلێمانی. ساتی گەیشتنی تەرمی دیاری تەمەن 33 ساڵە کە لە کاتی کارکردنی لە پرۆژەیەکی نیشەجێبوون لە سلێمانی لە نهۆمی سێیەمی باڵەخانەیەک بەردەبێتەوە و دەستبەجێ گیان لەدەستدەدا. کەسوکارەکەی دەڵێن پێشمەرگە بووە لەبەر نەبوونی پەنای بۆ کرێکاری بردووە. خێزاندارە و خاوەنی یەک منداڵە. والله پیش مرگ بودید حتی سکری کاری کردم نم بوی موشی وینی و حتی کری کاری کردم خرابی دو خیش والله دوری دو باجانیش او خرابه نم ولی میتره اشی نه ولی مالا بیت آخد و ها اشی کرد خوب معاشقش نالیه یک من نالیه سروکی سندیکای کری کاران استیمانی دل تنها لحج مانگی کمی هم سال ده هجده کری کار استیمانی جانی ندز دعوا سلیمانی هجده کری کار جانی ندز دعوا که اما ناوکانی آنو اما شوینی رو داوکانی آنو بر وارکیتی به همتانی دم لم مانگه اسی کری کارجیانی لدست داوا هر سی چند لسر پروژکانی نشته جبونن سروکی او سندیکای دلید پشتوینه سلامتی لناو پروژکانی نشته جبون دانیا او دلید لصدا نو تو پینز یو کری کارانی کردکن لپروژکانی نشته جبون گری بستی کاریان نیا به هکاری نبونی مرجی سلامتی پیشی رشوین کارکان ام کری کارم رو کوت خواره و جانی لدز دا که اما ابی همولا انا کانم رو بین سرخات بداخوا لسطا پینج تکایا ام ریجه او که خوی ورگرن لسطا پینجی کری کاران لشوین کارکان لطاوی اریمی کلوسان گره بستی کاریانه باقی که گره بستی کاریانی لشوین کارکانه بداخوا لجنکانی خیم خامیتی سلیمانی دلن 150 پروژه من بسر کدوتاوا لسطا پنجای پروژه کان سزای نبونی سلامتی دراون لە مانە 150 سەردانیمان هەبووە بۆ شوێنکارەکان و بۆ سەلامەتی کرێکار چەندی پسوڵت تەقریبەن نزیکی 35 پسوڵەی سەرپێچیمانە بۆ ئاگادارکردنەوەشمان چۆتە 48 ئەم دیمەنانەی دەیبینن نۆمی هەرە بەرزی باڵەخانەکانی سلێمانیە کە چەند کرێکارێک سەرخاڵی کارکردن تێیدا وەک دەبینن سەلامەتی ئەوان تەنها بەسراوە بە چەند پێداویستێکی سادەوە ئەوەی ئەمڕۆش بۆ تەواوکاری گیان لەدەستدانی کرێکارانەوەیە بەشێکی زۆری ئەو پرۆژانەی کە مۆڵەت وەردەگرن لە کاتی مۆڵەتەکەیاندا سەلامەتی کرێکاران نەکراوەتە مەرجی سەرەکی بڕیارنامە خوێنێن سلێمانی